ولادیمیر پوتین سەرۆکی روسیا پێزانینی خۆی بۆ دۆنالد ترەمپ سەرۆکی هەڵبژێردراوی ئەمریکا دەربڕی و بە سیاسەتمەدارێکی بە ئەزموون و زۆرێکی وەسف کرد و ئاتوانای دۆزینەوەی چارەسەریە. باجۆرەی ئاژانسی تاسی روسی پوتین جەختی لە ئامادەی روسیا بۆ دیالۆگی لەگەڵ ئەمریکا کردووە. ئاماژەی بۆ کردووە کە ئیدارەی سەرۆکی ئێستا جۆ بایدن هەوڵدا سەبارەت بە پەیوەندیەکانی لەگەڵ روسیا گرفت بۆ ترەمپ دروست بکات. پوتین لامیانی سەردانی بۆ کازاخستان بۆ بەشداری کۆبوونەوەی ڕێکخراوی پەیمانی ئاسایشی باكۆمەڵ لە ئاستانا ڕێگەیاند. چڕبوونەوەی هێرشەکانی روسیا بۆ سەر ئوکرانیا وەڵامە بۆ بەکارهێنانی موشەکی ئاتاکامسی ئەمریشی. هەروەها گەڕەشەی بەکارهێنانی موشەکی هایپەرسۆنیکی ئۆرێکشنیش کرد بۆ لێدانی ناوەندەکانی بڕیار لە کیڤ. پوتین لە میانی لێدوانەکانیدا لە کۆبوونەکە ئاماژەی بۆ کرد وازیادبوونی پشتیوانی وڵاتان بۆ بیرۆکەی بنیاددانی سیستمی جیهانی و فراجەمسەری کردووەتەوە. لە ماوەی ڕابردوودا ئیدارەی جۆ بایدن یا دیموکراتەکانی ئەمریکا ئێستا ئەمریکا بەڕێوە بەر لە جیهان شەڕی زۆریان دروست کردووە و بەرەی شەڕی زۆریان کردووەتەوە. بەڵام ئومێدەیە کە دۆنالد ترەمپ بێتە سەر کورسی دەسەڵات و کۆتایی بەم شەڕ و ناکۆکییانە بێنێت لە جیهاندا، دۆخی جیهان بەرەو ئاسایی بوونەوە بگەڕێنێتەوە.